سلاو هاوريان لا اموان ايش دا باسي جوري كتري كيوري دا كين كاويش اكشن كيوريا سرطا لير دا دلين لم جوري كيوري دا دتوانين داتا نشان بدين وهر واحد دشتواني غورانكاري لا داتا دا بكين جاو غورانكاريا نوكرنو بيد ياخد سرينوي داتا كان بيد هر واحد لم بشه دا توانين تيبل دروس كين باوي كيوريا وهر واحد دشتوانين داتا كاني دو تيبل بيكتري ودمس كين و دتوانین داتای تیبلیک با تیبلیک کیتر بنیرین لهمان داتابیس بید یا خلا داتابیس کیتر بید لیر دا یکمین جور که همانا پیدوتی میک تیبل کیویری میک تیبل کیویری بکر دین رید با دروس کدنی تیبل جا او تیبل لهمان داتابیس سیوی بکن یا خود لا داتابیس کیتر سیوی بکن با هم بسا چی نسه داتابیس کمان و دواتر لیر پسیار اکمان هیا Payment of three create a query to make table for employees information with their department name and department ID. What a make table query a drus beka bozanyari employees akan legal department name u department ID. Bwamma basta madam basi zanyari employees daka war waha basi department name u department ID daka MPS bam ba do table haya ka table employees a بو زانیاری امپلویز اکان و هر وحا دیپارتمنت نیمو دیپ آیدیش لا تیبلی دیپارتمنت ورده گرین لیر دا چی نبشی کرید و دواتر لیر کیوری دیزاین و هر یک لا تیبلی دیپارتمنت و امپلویز ادکین بمشی وازا بلام ام دوانه سر تا اگر بستر موال براوی اما زیادن پیشتر ایشم نسل کردو و امشي عند سرينو دوات الليلة دا مادام داوي زانياري امپلوي سكان دكا همو فيلد كان ادكين جگر لاي دي لبروي اي دي گتوشي كشمان دكات و بيويستيش مان بينيا و دوات ديب اي دي و ديب نيم شي دويت تو دبل كليك الى سر كو رايب كيشا او شوازا با كليك چاب بم شوازا ديت اگر ببين ليره دو ديب اي دي هيا تو اگر دیب آی دی دوباره نه یعنی تو هیچ کشه یک نبید بلان باشتر و بیانید و کات اگر دیره دا ایمار رانی بکن تنها جوری یکمی سلکت کیوری من نشان داده و تنها دا تخان دا بینینه بلان بو اوی ایما میک تیبل کیوری ایشی لسر بکن و ایشه که من بو بکن کلی لسر ام بشه دکن کنسرا و میک تیبل و تا درست کنی تیبل لرگی ام کیوری و کات کلی که لسر دکم ام ویندویم بوده کاتوا لره توانم ناوی او تیبل بنیم که دمیوی درستی بکم با نمونه دلم نیو تیبل و دواته لره دو اختیارم هیا کرن داتا بیز و تکات اگمن ام کیویریم رن کرد راستو خو تیبل اکم بنایو نیو تیبل لام داتا بیزا با درست بکرد اگر هاتو امانم حال بجارد او او کاتا لره داتا بیزا که تل دبجاری تو کات اگر رنی دکید ام کیویریا با تیبل اکی نوی در چیت ناو او داتا بایسی تر او سر تا امیان تاقی دکین و اوکی دکین اینجا لیر اگر ببینی تا دو تیبل مانه یا کاتی گران دکم پیم دل چوار رو تا یا دا تیوی بی که تا نیو تیبل دلم بله و لیر دا بینی راست خو نیو تیبل درست دبید ایسا اگر اما سیف کم بمشی وازا و راست خو کیویریا کشم لیر اماجه پی دکات ایسا دوباره اما داد خمو دا چینو کیویری و دواتر دا چینو کیویری دیزاین لیره کلیک لسر ام دو بشه دکینو هر دوکیان اد دکین و جوری دوم لسر میک تیبل تاقی دکینو که اویش انادر داتا بیس واتر داتا بیسی کیتر لیره اگر ناوکی زاین توی بینوسی اگر جنا براوز دکین لیره راستو خود چی تسر او داتا بیسی که حتا با نمونه من لسر دیسکتوب دام ناو بناوی ارشیف اوکی دکم راست خو لیره پیم دلن ناوی که بو بنه اگر هاتو ناو ننه او تیبلی که تو ده تیوی دروسی که بوی اوه بوت ناکه با نمونه من لیره دلن با ناوی بی بیت و دواتر لیره اوکی داده گرم که تیگ لیره رن دکم امیون دویم نشانده ده پیم دلن پیویست تو فیلد دیگ بینی تا ناو ام کیویریه که ایشی لسه دکی وقت دی بینی لیره هیچ فیلد دیکم نیه بوی ادیم فیلد کانی اد دکم و به ماشی واز دبل کلیک و کلیکی چپ رای دکشم ایدی دستر ما با دیلیت و هر و هم دو فیلدش دبل کلیک و رای دکشم ایرا اینجا کات اگر رن دکم
بهمان شواز پێت دەڵێن چوار ڕۆت هەیە کە دەتەوێت بیکەیتە نیو تیبڵ و یەس دادەگرم ئێستا ئەگەر بێمە سەر ئەو داتابەیسم کە ئەرشیڤە پێشتر تیدانە بوو بەڵام کاتێک ئێستا دیکەمەوە دەبینی تیبڵێکی تێدایە بە ناوی بیەوە وەک دەبینی بی یەکەی تێدایە و دروست بووە دواتر جۆرێکی تری ئەکشن کیوری پێی دەوترێت ئەپێنت کیوری دەتوانین داتاکانی دوو تیبڵ بە یەکتریەوە دەمەچکەین واتە داتای دوو تیبڵ تێکەڵ بە یەکتری بکەین بە مانایەکی تر دەتوانین بڵێین ناردنی داتای تیبڵێکە بۆ تیبڵێکی تر وا هەروەها دەشتوانین بڵێین سوودی ئەم بەشە زیادکردنی داتایە بۆ خشتەیەکی ئامادەکراو یاخود تازە لێرەدا ئەگە بچمە سەر پرسیارەکەمان پێمان دەوترێت added employees salary position div id from employees where position not equal to account دەڵێ زیادکردنی زانیاری بۆ ئەم فیلدانەی employees واتە تیبڵی employees و بە مەرجێک not equal account بێت واتە یەکسان نەبێت بە account واتە ئەو داتایی کە تۆ بۆ فیلدی salary و position و div id دەنێری لە تیبڵی employees بە چی نەبێت بە ئەکاونتە نەبێت واتە یەکسان نەبێت بە ئەکاونتە بۆم مەبەستە چینە سەر داتابەیسەکەمان و لێرەدا کرێید و دواتر کیوری دیزاین دوای ئەوە لێرە ئیمپلۆیس ئەد دەکەین بەم شێوازە و کلۆز دادەگرین ئێستا لێرە جۆری دووەمی ئەکشن کیوری کە هەمانە پیدۆتری ئەپێنت کیوری کلیکی لەسەر دەکەین لێرە ئاماژە بەوە دەکات ئایا تۆ کام تیبلت دەوێت کە ئەپێندی دەکەی و داتای بۆ دەنێریت ئێمە دەڵێن ئیمپلۆیس و دواتر لێرەدا لەبەر ئەوەی ئێمە لە هەمان داتابەیسیش دەکەین بۆیە ئیمپلۆیسی نیشاندەین و ئەگەر تۆ ویستت دەتوانی ئەنەڤە داتابەیس کەیت و تیبڵێکی تری داتابەیسێکی تر دەستنیشان بکەیت و دواتر لێرەدا من ئۆکێ دەکەم بەڵام لێرە ئەگە ببینیت ئەپێن تو زیاد بووە واتە ئەم زانیاریە دەنێریت بۆ کامە ئەگەر بمانایەکی تر ئەم سێ فیلدە پۆزیشن و سەلەری و دیڤ آی دی ئەتکەین دەڵێ ئایا تۆ دەتەوێت داتای ئەم فیلدە بۆ ئەپێندی بکەیت بۆ پۆزیشن لە هەمان تیبڵ ئەگەر ویستت بڵێ ئەگەر نا تۆ لێرە دەستکاری دەکەیت و دەیگۆڕیت بەڵام لەبەرەوەی ئێمە پرسیارەکەمان دەڵێ چی دەڵێ added employees واتە زیادکردنی employees لە چ فیلدێکدا لە سەلەری و پۆزیشن و دیڤ آی دی تۆ ئەتوانی ئەو ئیشە بکەیت بەڵام بە مەرجێک پۆزیشنەکە یەکسان نەبێت بە ئەکاونتە ئەگەر ئەکاونتە کۆپی بکەم بەم شێوازە و دواتر بێمە سەر داتابەیسەکەم لێرە پۆزیشن لە کریتریا دەڵێم یەکسان نەبێت ئەمە نیشانەی یەکسان نیە لە ئەکسسدا و دواتر ئەکاونتەی دادەنێین و ئینتەر دەکەین بەم شێوازە خۆی دەبڵ کۆتیشن دروست دەکات و وەک گوتم واتە ناردنی داتای پۆزیشن ئەم فیلدە پۆزیشن بۆ هەمان فیلد لە هەمان تیبڵ تۆ توانی وە گوتم تۆ فیلدێکی تر هەڵبژێری بەڵام دەبێ داتا تایپەکەی هەمان داتا تایپی واتە گەر لەمە تێکست هەڵبژاربێ ئەبێ لێرەش تێکست هەڵبژێری کە دواتر ڕوونکردنەوەی لەسەر دەدەم و هەروەها بەمان شێواز بۆ سەلەریش دەتەوێت زانیاری سەلەری لە فیلد ئیمپلۆیس هەر بنێریتەوە بۆ ئیمپلۆیس واتە ئەگەر سەلەری چوار سەلەری تێدابێت تۆ دەتەوێت چوار سەلەری تر زیاد کی واتە کۆپی بکەیتەوە لەبەری سا ئەگەر من بێمە سەر تیبڵی ئیمپلۆیس دەبینی لێرەدا تەنها چوار ڕیکۆردم هەیە بەڵام کاتێک ڕەن دەکەم واتە لە ئەم جۆری کیوریە ئەپێنت کیوری کاتێک ڕەن دەکەم و یەس دادەگرم دوو ڕیکۆردم بۆ دەبات بوو تو ڕیکۆردم بۆ دەبات خۆ ئێمە لە ئیمپلۆیسدا چوار ڕیکۆردمان هەیە چوار ڕیکۆردمان هەیە بەڵام لەم چوارە دویان ئەکاونتن ئێمەش دەڵێن ئەکاونتەمان بۆ مەبە دەڵێن ئەکاونتە مەبە بۆیە تەنها دوو فیلدی دووەم و سێم دەبات لەبەرەوەی ئەکاونتە نییە سا ئەگەر ئەمە دابخەمەوە و ڕەن بکەم لە دیزاین بەم شێوازە دەڵێ دوو ڕۆ دەڕوات بەو شێوازە یەس دادەگرم و دەچمەوە سەر ئیمپلۆیس دەبینی لێرە دوو فیلد ڕۆیشتووە زانیاری بەڵام زانیاری لە چیدا ڕۆیشتووە لە لەویەردا ڕۆیشتووە و سەلەری ڕۆیشتووە و هەروەها دیڤ آی دیش ڕۆیشتووە پرسیارێک دروست دەبێت بۆچی لێرە هیچ ناوێک نییە واتە ڕەگەزەکە دیاری نەکراوە و ئەپێن دەیتەکەی دیاری نەکراوە لەبەر ئەوەی من لە کیوریەکەدا تەنها وتم زانیاریم بۆ بخەناو
او سی فیلد او عتا تنها زانیاری بو او سی فیلد زیاد که بویا لیره تنها بو او سی فیلد زیاد که بمرجه که اکاونت نبه وقت دبینی تنها دو فیلدی بوینم اکاونت شیطه ده نیه و بسیار اکتریش دروز دبه آیا پیویز چه پیویز من بو آیا اما تنها دو شد بنیارین تو زور جربان مونه داتا بیس یک دروز دکی پیویز نکات همو پوزیشنکان بنوسیت و سالریوشتکان دستکاری که گریمان تو پیویز بو سالریانه لگل ام پوزیشنانه او کاتا تو پیویز نکات بید فیلد کی تر دو فیلد بو ما زیاد کی تو داتا کام نسیت تنها داتا ام تیبل د نری تو تیبل کتو مبستا و لب به حزی خود د توانی نا وکان و رگزکا و دی او بی کشی دیاری بکید اما لسر ام بشا و سیو داد گریم بم شوازا دوباره اگر امش سیو کم یزدا بگرم استا ام چون و بکین که داتا تیبل لام داتا بیس و بنریم بو داتا بیس کیتر و گوتمن ام اگر من ل داتا بیس کیتر زانیاری که غزم کین یا خو بنریم بو داتا بیس کیتر او کاتا اچینا کرید و کیوری دیزاین و دوای اول لره دا دپارتمنت اد کم ام جاره من اجلس دپارتمنت دکم و هر وها هر دو فیلد کش اد کم بو شوازا انجا دی مسر اپنت کیوری و دواتر لیره دا ناوی او داتابیسی که همانا لبراوی اما دمانه با داتابیسی که تری بنیرین اما نا حل نبجرین بلکو دین لیره اناز داتابیس حل بجرین و دواتر لیره براوز داده گرین اینجا چی نسد دیسکتوب و دواتر دین ایره داتابیسی که من حل بجرین دواتر دین ام بشا او تیبلی که دمانه وید اپیند ببیت ناوی حلی دبجرین با نمونه اما لیره تیبلی که حل بجرین و دواتر اوکی دکین ایسا راست اخو لبر اوی تیبلکه دیب آیدی تی دیارک دیب آیدی با دیب آیدی دا گنجین تو و دای دنید و هر وحا دیب نیم با دیب نیم بینش دادنید با ما بس اگه سرتا بس موسط ام دادا بیسم دبینی لیره دا ام تیبلم که تیبلی یکا هیچ زنیاری کی تی دانیا وقت دبینید تیبلی یک هیچ زنیاری کی تی دانیا بلام که تیگ من لرگی دادا بیسکی کم و دمای اپندی بکم و رنده کم باشه و عزا دلش وار روحی تو تبی نرید یا خود اپندی بکی دلم بالای یزد دادگرم و دواتر لیر دا اسم و سر داتا بیس کم و لیر رفرش آل دادگرم راست خود بینی چوارد فیلد با دیب ایدی و دیب نی مواد چه تا او داتا بیسی ترم که بوم نردوه ممشی و عزا تو توانی اپند کیوری بکر بینید با نردنی داتا ل فیلد تیبل کوا بو همان تیبل ل همان دیتابیس یا خود بو همان فیلد تیبل ل دیتابیس کی تدا اما دا د خینو دوای اوا کومل کی شهن ک بر رود ابن ولا اپند کی وریدا پیوست تو رچایم کی بو نمونه دلین جوازی ل جوری داتا تایپ بو نمونه اگر به مسد دیتابیس کم لره دا اگر هاتو من زانیاریم لدیب آیدی نرد بو فول نیم و اتا لدیب آیدی نردم بو فول نیم او که اتا لبروی فول نیم تکست و دیب آیدی من جمارم بو بجاردو یا خود نمبرم بو بجاردو او که اتا توشی کشم دکاتو واده به هر دو داتا تایپی که تو زانیارکی لیده نیری تو و اوی که باشی ده نیری وکو یک بیت و هر وحا لیرش دا اگر بیم واسرم بشه لیره شتی که تر بانه پیده اوتری یا سایت چسباندنی والیدیشن رول اما لفیلد پروپیرتیز دا باستی والیدیشن رول من که روت من هر که اتک والیدیشن رول من لسر بو نمونه فیلدی ایز دانه واته تمن دانه ووت من لپین سال زیادتر با قبولی نکد او که تا اگر تو پین سال زیادتر داخل بکر با یا قبولی ندکر بوی لیرش تو که اتک اپین دکی تسر فیلدیک که والیدیشن رول لسه دانه و بونم نه هر او ایجی خو من تو تیوه کومال اکتمند بنیری لن پین سال زیادر بید بلام تو فیلدی تیبل اکی تیرز لپین سال زیادر بون نیه داخلی بکی بوی او کاتش قبولی نکد چون که پید داله تو لعو فیلده والیدیشن رول دانه و پید و تو لپین سال زیادر قبولی مکه بوی هرچند داتاشی بو بنیرید مادم لپین سال زیادر او قبولی نکد و کشه یکی تیر اویش پیده اوتری خاصیتی ریکوائرد لوانکانی پیشتریش در بس من کرد
دەبێت ئاگاداری ئەم بەشەش بی لەبەر ئەوەی کاتێک ڕیکواردەکەی سەر هەر فیلدێک تۆ ناتوانی ئەو فیلدە بە بەتاڵی بەجێ بیاڕیت بۆیە تۆ لەسەر ئەو بەشی فیلد پرۆپێرسە کە ڕیکواردە تووشی کێشە دەبیت ئەگەر لەسەری بێت وهەروەها ئەگەر خشتەی کلیلی سەرەکی تێدا بێت ئەو تۆمارانی کە بووی زیاد دەکرێت دەبێت هەموویان نرخیان تێدا بێت و ناشبێ بەتاڵن مەبەستمان لەم قسەیە چیە واتە کاتێک تۆ فیلدێک کلیلی سەرەکی لەسەر داناوە باشە ئەگەر بینەوە سەر داتابەیسەکان لێرە کلیلی سەرەکیمان داناوە ئێمە وتمان هەر کاتێک کلیلی سەرەکی یاخود پرایمەریکی لەسەر بوو ناتوانین بە بەتاڵی بەجێ بێڵین و ناشتوانین داتایەکی بۆ بنێرین کە تێیدا بێت بۆ نمونە تۆ دیب ئای دی یەکت هەیە باشە کاتێک تۆ دیب ئای دی یەکت هەیە تۆش دەشتەوێت بە هەمان شێواز دیب ئای دی یەک بکەیتە ناو ئەم فیلدەوە ڕێگەت پێنادا لەبەر ئەوەی ئێمە دەڵێین تەنها یەک ژمارە یەک دەبێت لە ناو پرایمەریکیدا یاخود یەک تێکستێک دەبێت لە ناو دیب لە ناو ئەو فیلدی کە هاتە و دووبارە بوونەوە و بە بەتاڵیش نایەڵێ ئەو فیلدە بەجێ بێڵیت ئەمە خاسێتی پرایمەریکی بوو بۆیە دەبێت ئاگاداری ئەم کێشانە بیت هەتاوەکو تووشی هەڵە نەبیت ئەمە دادەخەینەوە و دواتر سەیڤی دەکەین دواتر جۆرێکی تری ئەکشن کیوریمان هەیە کە پێی دەوترێت دیلێت کیوری بەهۆی ئەم جۆرە کیوریەوەی ئێمە دەتوانین هەموو داتایە خۆ ڕۆ ڕیزەکان بسڕینەوە پرسیارێک لێرە دروست دەبێت خۆی ئێمە دەدوانین لە ڕێگەی بەتنەوە لەسەر فۆرم زانیاری یاخۆ ڕیزەکان بسڕینەوە بەڵام کاتێک تۆ بەتن دادەنیت تەنها ئەو ریزە دەسڕیتەوە کە تۆ سیلێکت کردو و دیاریت کردو بەڵام لە ڕێگەی دیلێت کیوریەوە تۆ دەتوانی هەموو داتای ناو تەیبڵەکەت بسڕیتەوە وهروەها دەشتوانی لە ڕێگەی دیلێت کیوریەوە مەرج دابنێیت واتە بە مەرج داتاکە بسڕیتەوە بۆ نمونە بڵێ هەموو کەسانم بۆ بسڕەوە کە تەمەنیان لە 18 ساڵ زیاترە یاخود هەموو کەسانی کە مووچیان لە 500 دۆلار زیاترە بۆم بسڕەوە ئەو کاتە لە ڕێگەی دیلێت کیوریەوە تۆ دەتوانیت تەیبڵەکەت بەتاڵ بکەیت و ئیشی لەسەر بکەیت بۆ ئەم مەبەستە ئێمە پرسیارێکمان هەیە پێمان دەوترێت دیلێت ئیمپلۆیس وێر دێر پۆزیشن ئیز ئەکاونتە واتە زانیاری ئیمپلۆیسەکان بسڕەوە بە مەرجێک چی بێت پۆزیشنی یەکسان بێت بە ئەکاونتە بۆ ئەم مەبەستە ئەکاونتە کۆپی دەکەم لە کریتریا دایدەنێمەوە لەبەرەوەی لە پرسیارەکە داوا دەکات دواتر دەچینە سەر داتابەیسەکەمان لێرە ئەچینە کرێیت و دوای ئەوە کیوری دیزاین و دواتر ئیمپلۆیس ئەد دەکەین اینجا لێرە هەموو فیلدەکانی دەبڵ کلیک کلیکی چەبوو و ڕاکێشانی بەم شێوازە دواتر لێرە دیلێت دادەگرین واتە ئەم بەشە ئەکتیڤ دەکەین کاتێک ئەکتیڤی دەکەین لێرە ئەم بەشەش زیاد دەبێت لێرەدا لە کریتریادا ئێمە دەڵێین ئەکاونتەمان لە پۆزیشن بۆ بسڕەوە کاتێک دەڵێنەوە بسڕەوە تەنها ئەوەمان بۆ دەسڕێتەوە کاتێک ئینتەر دەکەم ئەم دەبڵ کۆتیشنە وەک لەوانەکانی تردا ئاماژەمان پێکرد زیاد دەبێت لەبەر ئەوەی تێکستە و کاتێک ڕەن دەکەم پێم دەڵێ دوو ڕۆتەیە کە دەتەوێت بیسڕیتەوانێ ئەگەر ئێستا نو دابگرم جارە بچمە سەر ئیمپلۆیس دەبینیت لێرەدا ئێمە زیاتر لە دوو ڕۆمان هەیە زیاتر لە دوو ڕۆمان هەیە بەڵام بۆ تەنها دوو ڕۆمان بۆ دەسڕێتەوە لەبەر ئەوەی لێرەدا تەنها دوو ڕۆ هەیە کە ئەکاونت هەیە ئێمەش داوامان کردو تەنها ئەکاونتە بسڕێتەوە بۆیە تەنها ئەکاونتەمان بۆ دەسڕێتەوە ئەگەر یەز دابگرین بۆ مەبەستە گەرمە دابخەمەوە و ڕەن بکەم لە دیزاین و دواتر یەز دابگرم بەم شێوازە کاتێک دەچمەوە سەر ئیمپلۆیس دەبینی هیچ زانیاریەک لە پۆزیشن یاخود لە ئەم فیلدانە نەماوە بە ناوی ئەکاونتانتەوە لەبەر ئەوەی ئێمە سڕیمانەوە و ئەمە دادەخەینەوە و سەیڤی دەکەین بەم شێوازە دواتر جۆرێکی ترمان هەیە لە ئەکشن کیوری پێی دەوترێت ئەپدەیت کیوری بەهۆی ئەپدەیت کیوریەوە ئێمە دەتوانین زانیاری ناو تێبڵەکەمان ئەپدەیت بکەینەوە بۆ نمونە ئەگەر قوتابیەک 48 هەبێت چۆن وا بکەین لە ڕێگەی کیوریەوە بۆی بکەینە 50 ئەو کاتە ئێمە دەتوانین بە کیوری ئەم ئیشە ئەنجام بدەین سەر تا لێرەدا ئێمە پرسیارێکمان هەیە دەڵێت بە ڕێژەی 103 موچەی فەرمانبەرەکان زیاد بکە ئینکریز ئیمپلۆی سەلەری بای 103 ئۆف زێر سەلەری بەم شێوازە ئێمە یاسایەکمان نووسیوە ئەم یاسایە کۆپی دەکەین و دواتر دێین لە ناو داتابەیسەکەمان ئیشی لەسەر دەکەین دینە کرێیت و دواتر کیوری دیزاین و دواتر ئیمپلۆیس دێنین لەبەر ئەوەی داوا دەکات کە موچەی ئەو ئیمپلۆیسانە زیاد بکەین بە ڕێژەی 103 بۆیە تەیبڵی ئیمپلۆیس دێنین و دەتوانی هەموو فیلدەکان بەم شێوازە ئەد بکەیت و دواتر لێرە کلیک لەسەر ئەپدەیت دەکەین بەم شێوازە ئەپدەیت 2 زیاد دەبێت
لا ابدي تو دا اما ايشك دا كاين ابيش زياد كدني موتشكيا بويا لا خوار فيلدي سالاري و ام ايش انجان ددين و اويك كوبيم كردو داي دنيمو انتر دا كان بمشي عزا ساك دبل كليك كم بو اوي زياتر ديار بيت بمشي عزا اتوانيت بينوسيت ام سالاريا يكسانا با ام سالاريا و جاراني او بوين او سي مان كردو دواتر زايدي سالاري مان كردو توا بويا بام عملية دوتري زياد كدني موچه هر فرمان بر یک بر رجی سطح سه ایسا اگر بی تو بیم اصر تی بلکم دبینی لیر دا 359 دولار و پوینت 47 و 44 دولار و پوینت 29 کاتیگ من لیر امام رندکم لبشی دیزاین پیم دلی چوار روطه که دتوه ابدی تیب که توا و یز دا دگرم بم شوازه کاتیگ دسمو اصر تی بلکم دبینی لیره با تا 45 و 307 با 16 گر روا و هر وحا گبه موسر تیویر یکم گری من استا ام فیلده نسرا و دیگری و تا درجه قطابی یکه او که تا لدرجه قطابی یکه دا دین لیره دلین با من بکه با پنجا همو من با بکه با پنجا و هر وحا لیره جا لکریتریا دلین اوانه که 48 بو من بکه با پنجا راست و خو که تک رنده که بود دکا چلو همو چلو هاش نکاند بود دکا با پنجا بلا مو گوتم اما تنها بو تحقیق کنو اگر نا او فیلدی جندر تو بی لسر فیلدی دیگری میشه انجام بدید اما همو موانه بو تا وانه کتر بخواتن دست بیرم خواتن نگم